کۆمار سڵاو لێوێ ئۆکتۆ ئاماژە دۆکردوێنێ لە ئەنجامی کێشەیەکی کۆمەڵایەتی لە گوندێکی نزیک سیدەکان گوندی کەژێک سەربەشارەتی سیدەکانە سەر بە قەزای سۆران لە نێوان دانیشتوانی گوندەکە خۆیان کێشە دروست بووە. ژمارێک هاوڵاتی کوژرانوە، ژمارێک بریندار بوون. بۆیە ئامارەکە ڕاناگەیەنم، میوانێکم لەگەڵا من پرسیار لەو دەکەم بەڕێز شەماڵ دێواری وتەبێژی پۆلیسی سۆران. کاک شەماڵ، سڵاو لێبێ. پێمان بڵێ دوایین ئامار سەبارەت بە کێشەکەی گوندی کەژەک چییە؟ ژمارە کوژراو بریندارەکان دۆخیان چۆنە ئەو بریندارانە؟ و بە گشتی تا چەند بارودۆخەکەتان کۆنترۆڵ؟ بەڵێ، پێشەچی سڵاو بەخێر بێن. تەمان ئێستاش لەگەڵ گشتیێز ئەمنیەکان هەر لە ناو گوندەکەمان وەزعەکە ئارامە و لەژێر کۆنترۆڵە. بەنسبەت کوژراوەکانش سێ کوژراو هەیە و نزیکەی بریندارەکان نزیکەی 5 بریندارن، بەڵام هەندێکیان سووکە. پێویستی بە نەخۆشخانە هەر نەکرد و یەک لەو بریندارانە وەزعی زۆر سەقامگیر بوو، دەست بە جێڕەوانەی نەخۆشخانە کرا لە هەولێر. بەڵام خۆشبەختانە تاکو ئێستا شەر لە ژیان ماون نەمردوو. دوو بریندار لە هەولێرن یان یەک؟ یەک بریندار ڕانی هەولێر کرا. باشە، زۆر بڵاو کرایەوە لەوەی کە دوازدە شەوی ڕابردوو لە تۆڕە کۆمەڵایەتیەکان کە بریندارەکانی ژیانیان لەدەستداوە، ژمارە کوژراوەکان بەرز بووە. ئایا بارودۆخیان ئەو دوو بریندارە بارودۆخیان هێندە خراپە کە بۆ جۆرە قسەیان لەسەر دەکرێت؟ نەخێر، بە ئەوەندە خراپ نیە، تەنها یەکیان تەندروستی باش نەبوو وش فەورە ڕوانە هەولێر کە ئێستا بەخۆشحاڵیەوە، وەزعی باشە و لە نەخۆشخانە ماوەتەوە. باشە کاک شەماڵ، ئەوەی تایبەت بێت بە تۆمەتباران، چەند تۆمەتبار دەژیر کراون لەسەر ئەو کەیسە؟ تاکو ئێستا 7 تۆمەتبار لە هەردوو تەرەف دەژیر کراون بە پێی مادەی 406 لە یاسای سزادان و ڕوبەڕووی دادگا کراوەتەوە، لێکۆڵێنەوە لە گریان بەردەوام. باشە، جگە لە کوژراوەکان لە نێو بریندارەکان لە هەردوو تەرەف هەن یان تەنها لە یەک تەرەفە؟ لە بریندارەکان لە هەردوو تەرەف هەن. ئێستا جگە لە پۆلیس و ئاسایش دوێنێ باس لەوە کرا کە هێزی پێشمەرگەی کوردستانیش جووڵێنراوە لە ئەوەی کە دۆخەکە کۆنترۆڵ بکرێ. هێزی پێشمەرگەش لەوێ هەرماوە دۆخەکە ئارامە لەو گوندە؟ بەڵێ، ڕاستە. دوێنێ لەبەرەوەی کاکە خەبەرمان پێدرا کوژرا و بریندار هەبوو، دوای ئەوەی کە هێزەکەمان چوونە شوێنی ڕووداوەکە، بەڕێز قایمقامی قەزای سۆران پێی باش بوو هێزی سەربازیش بسیلۆی بە زووترین کات کێشەکە کۆنترۆل نەکە و تەشەنە نەکە و زەرەری زیاتر نەدا. ئەوە بوو بە خۆشحاڵی و دەست بەجێ کۆنترۆڵی وەزعەکە کرا و وەزعەکە ئارام بوو. باشە، دەگوترێت کە دوێنێ یا شەوی ڕابردوو یەکێ لە تەرەفەکان، یانی با بڵێن کەسوکاری یەکێ لە تەرەفەکان هێنراونەتە خوارەوە، گوندیەکەیان پێچۆڵ کراوە. ئەوەتان کردووە و بۆچی؟ بەڵێ، بۆی دوور بن لە کێشە. تەرەفێکمان لەژێر چاردێری هێزە ئەمنیەکان هێنا خوارەوە بە سەلامەتی و شوێنەشی تایبەتمان بۆ دابینکردن تاکو وەزعەکە یەوردەبتەوە. لێکۆڵینەوەکان تەواو بوون یاخود بەردەوامن؟ لێکۆڵینەوەکان بەردەوامن تا ئەو کاتەی هەرچی کەسە، هەرچی تۆمەتبارە دەستی لەم تاوانە هەبێ دەستگیر بکرێ و ڕووبەڕووی دادگا بکرێتەوە. بەدروستی کێشەکە لەسەر چی بووە؟ بەدروستی کێشەکە لەسەر زەوی و زار بووە. کێشەکی زۆر قەدیم بووە، بینی خۆیان هەیان بووە. بەڵام لەبەرەوەی تاکو ئێستا پەنایان نەبردبوو بە دادگا، سکاڵایان لە دادگا نەکردبوو بۆی چارەسەری کێشەکانی خۆیان بکەن، بۆیە کێشەکە بەم دۆخە گەیشت. بەڕێز شەماڵ دێواری وتەبێژی پۆلیسی سۆران، زۆر سپاس بۆ زانیارەکە، سپاس دەکەین. کۆمار، ئەوە تەواوی وردەکاریەکان و سەبارەت بەو کێشەی کە دوێنێ لە گوندی کەژێک سەربەشارەتی سیدەکان لە دەڤەری برادۆست ڕوویدا کە لە ئەنجامدا 3 هاوڵاتی کوژران و 5ش بریندار بوون، بەڵام دوو لە بریندارەکان دۆخیان خراپ بوو، یەکێ لە بریندارەکان نەشتەرگەری بۆ کرا. بەڵام وەک وتەبێژی پۆلیس ئاماژەی بۆ دەکا بریندارەکان لە ژیاندا ماون، تەنها ئەو 3 کوژراوە هەیە. وە کێشەکەش لەسەر زەوی و زار بووە و مێژوویەکی دوور و درێژی هەیە چەندین ساڵ پێش ئێستا بۆ کێشەکە. بەڵام کێشەکە کۆتایی نهات لەگەڵ ئەوەی کە بەشێک لەلایەنە سیاسەکان تەدەخولیان کرد، بەشێک لە کەسایەتیەکانی ناوچەکە تەدەخولێکی زۆر کرا بۆ ئەوەی کە بابەتەکە چارەسەر بکرێت، کۆتایی پێبێندرێ. بەڵام بەهۆی ئەوەی کە 2000 بە شێوەیەکی یاسایی کۆتایی پێنەهێنرا بوو کێشەکە سەری هەڵدایەوە. بەڵام بە گشتی ئێستا بارودۆخەکە لە گوندەکە کۆنترۆڵ کراوە و لەژێر کۆنترۆڵی پۆلیس و ئاسایشدایەوێ. بەڵێ، ئاوکارم تەیفور محەممەد لە سۆرانەوە لەگەڵماندا بوو، سپاس بۆتون.